کارەساتە بەسەرهاتە، سەیری کەن و پێبکەنن پڕ لە ساتە. هەموو هەفتە بابەتی جوان لە کەناڵی دیمەن تیڤی بۆ پیر و جوان. گەرمە ساتە چیتر بەسەرهاتە، تەنزاویە، تراژیدیە، کۆمیدیە. وەڵا کۆمیدیە. حاجی پێم بڵێ وەزعتان چۆنە؟ خۆی بلێ وەزعمان خراپە کوڕم. باشە لەبەر چی؟ ئەم سەردەمە قەباحەتە، مرۆڤی ئێستا ناڕەحەتە، قەناعەتیان هیچ نەماوە، کەس ئاگای لە کەس نەماوە، چاک و خراپ تێکەڵ بووە، گشتی بۆ پارە تێکچووە، گەرمە ساتە، بەسەرهاتە، کۆمیدیە. ئێ چیتر؟ لۆ خۆت تەمەشاکە. ئەمە تۆی؟ ئەوە چیەکەی لێرە جەعۆ؟ وەڵا تۆ سێشم پێدانە. ئیشی چی و پێ بە تۆ چۆن بێ لە درگایان یەیتە ژوورەوە ئاخر؟ بەخوا زۆر سەیری خۆ دەرگاکە دانەخرا یەکسەر هاتمە ژوورەوە. ئەو بۆ کوێ؟ زێڕی یەڵڵا کاکی زەڕەنکە زێر و گەوهەر تەواوە. چۆنی باشی حواڵێ؟ باش بم خراپم بە تۆ چی فەرموو چیتەوێ؟ چۆن وەڵا من حەزەکەم تۆ دایمە باش بی. ئێ دە باشە من باشم فەرموو چیتەوێ؟ نازانم بۆ چی هاتم وەڵا. ئەوە ئەتەوێ تۆ من شێت بکەی؟ کێ شێتە؟ بەخوا چم بە باوکت ئەڵێم یەڵا بڕۆ جا خۆم باوکم قابیلە خۆ تەڕەزانە قابیلە باوکم چییە؟ جاوە بڕۆ دەرەوە. ناڕۆمە دەرەوە نیە نابێ فەرمووم یەکێک چایەکمان بۆ لێنە بێ قەزابی ها. چای چی خۆ چاخانە نیە بڕۆ دەی. ئەڵێ زێڕین بەڵێ. بۆ چی هاتم وەڵا؟ ئەوە تۆ تەواوی؟ نەوەڵا. ئێ ئەزانم شی. بیرم کەوتەوە بیرم کەوتەوە بێ زەحمەت هینتان هەیە کەچەڵ؟ چی؟ هین مەنجەڵ مەنجەڵ. بەڵێ مەنجەڵ. مەنجەڵتان هەیە؟ ئا دایکم وتی بچۆ مەنجەڵێ بێنە زۆر سەراوی لێ بکە. ئێ دە باشە. ئەرێ وەڵا. گەورە بچووک. چی؟ مەنجەڵ. چی مەنجەڵم بۆ چییە؟ ئەی تۆ ناڵێی دایکم داوای مەنجەڵ. بەخوا گێژە زێڕینە وەڵای نییە حەیفە تۆ بۆ من بی. وەڵا ڕاست چۆنە؟ باقی و ناوێ بڕۆ دەرەوە. ئەڵێم تۆ باوکت ناوی خەروفە؟ ناوی ڕەئوفە. ئاخ ڕەو ڕەو باشە چێکە دایمە لە ماڵەوە عەیب ناکا داناوەشێ. ئەی چی بکا دایمە تۆ وەکو تۆ لە کۆڵانا بێ ڕێگە بە کچێ مووە بگرێ؟ ئەڵێم هینە چیەوە؟ مەنجەڵەکە بڕۆ. نا وەڵا خۆ بۆی بێنە. من بێنم بۆ دایک وتی با خۆی سەرێکم لێ بە. دە باشە دە بڕۆ. دێڵە بێکەوە ڕۆی. بەیەکەوە ناڕۆین بڕۆ من. بەخوا ڕۆی. قوربانی ئەو خوایە بم. های جو عاشقت کردم وەی جو عەقلت بردم وەی جو ڕوو ڕەشت کردم وەی جو وای وەی جو وەی جو دڵت بردم وەی جو بێ مرادت کردم وەی جو هاتەوە هاتەوە جو. سلام علیکم باشی باوکە. جو ئەوە باوکم ئەڵی کەکاوە. سلام علیکم. علیکە سەربان. علیکم السلام. چۆنی مامە گیان؟ خۆش بیا خۆ چیژمە وەچ دەکەێت وەڵا نازانم من لە خۆی خۆی کرد بە ماڵی ئێمە یاڵی خۆیان ماڵیان نییە حاڵیان نییە هەمە چێکا لێرە. قەیدی ناکە کوڕم جیران فەرموو چیژم چت دەوێ؟ بەخوا مامە گیان وا نەبوو من لە متبەخ خەریکی ئیشکردن بووم لە ماڵەوە جوعە خۆی کرد بە ژوورا هەتا متبەخەکە هات هەتا وتم جوعە بۆ لە درگا نایەی وتی دایکم وتویەتی دوو مەنجەڵم ئەوێت. ئەی لەوە بەخێر مەنجەڵ خۆمان یەک دنیا مەنجەڵمان نییە باوکە ئەوی باوکم مەنجەڵ ئەوەتە. ئێ باشە باشە چیشم ئەوە ئاقری تەواو نیە خۆ تو ئاقری ئەمە مەنجەرمان لۆ چیە؟ ئێ مامە گیان وتم دایکی داوای کردوە خۆ من لەبەر جوعە نەمێناوە لەبەر نا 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 خۆتان کەوانتەرتان نیە ناوتانە ماڵی ئێمە. واللە چیشم ئەمە نەمزانێ مەنجەرمان پێ بەس ڕاستە با بە داکی برێم خەجیلە خەجیلە. گورجیلە کێیە؟ بۆ سەعید. خەجیلە ئەمە دانووی دەکورێنین باشە ئەمە چمە وەر دانیشە وەر ئەوە زانە ئەوە مەنجەری هینا مەنجەرمان لۆ چیە ئەمە؟ بۆ چیە ئەو مەنجەرانە چیە؟ نازانم من لە خۆی وتێنم بۆ دایک. بەخوا وا نەبوو پورێ گیان جوعە هات وتی دایکم مەنجەڵیە منیش دانەیەکی گەورە و بچووکم بۆ ناوتم زانم کامیان دەوێت. وەڵڵا یەک کۆمەر مەنجەرمان هەیە چیش مەنجەرم لۆ چییە؟ نا وەڵا نامانەوێ باوکی ماڵتان نییە حاڵتان نییە بۆ خەتی خوا. بەخوا پورێکیان تەنانەت وتیم خۆت مەنجەڵەکان بەرە وتی نەوەڵڵا دایکم وتویەتی با خۆی بیهێنێ. ڕاستەکە وابوو وەڵا با. وس وس قەوسە تێک نی هاوکانی ئەوە عەمەلی توە دەزانی چ چیژم بەخوای دەزانم ئەتۆ عەیبت نیە بەخودای نیە عەیب لە کوڕێ منە ئەتو نیە قسەکەت جوانە بەخوای جیرانەکی باشن مارتان ئاوا بی بەس ئەمن با پێت برێم مەنزەری ناوێ ساعێبێ مەنزەری دەوێتن ئەدی ئەمن دەزانم ئەمن دەزانم ئەتو. دەفەرموو با چایەکە بۆ لێنێ. تێتی عەرام چایم ناوێ مامە گیان ئەوە چەند جاریکە ویستم بێم پێت بڵێم بە جوعە بڵێ با لە بەردرگا لە گەڕەکا ڕێگەم پێ نەگرێت. ئەی باوکە ڕۆ لەو دڵێ بەسەری ئەو باوکەم نیەڵێ من مەعجونی تۆم دایمە وام پێڵێ. بەخوا من قسەی وام نەکردووە. جارێکی تریش با نەیەتە ماڵیشمان. باشە چیژم باشە هیچ خەمت نەبیتن ئەمن وەی لێ دەکەم نیە ئەلعان دەیکەمە جەنازە ئەگەر ئەوە بوو برێ خزم و کەسە بەس بێنە تازێکی فاتیحەکی لۆ بخین باشە. تۆ بە من ناڵی دایمە بە قوربانی هەموو جوانی ئەو بم. چیژم پێویستمان بە مەنجەڵ نیە دەست خۆش بی سەلام بە داکت بکە ئارەوەڵا. ئا چ مەنجەرمان هەیە تۆ هیچ مەنجەرم هەیە. داوای لێبوردن ئەکەم دەستان خۆش بێت جارێکی کە نەیەتە باشە پاقلە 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 وەرە پاقلە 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 فرۆشە. دیسان دەستی پێ کرد سەعید کوڕە سەعید لێم مەدە وازی لێ بینە کوڕە دە وازی لێ بینە واز. پاقلەت دەوێ پاقلەت دەوێ پاقلەت دەوێ پاقلەت دەوێ ها پاقلەی دێ پاقلە دەرێتە شیشە عالمێ پاقلە. بسم الله سەعید. ئەوە چیە ئەوە زمان لۆ دەرێ گاز مالوکەی دێتە دەرێ. چ دەستی لێ وەشاندوە سەعید. چ؟ کوڕە قسەی ناکە سەعید. لێی گەڕێ لێی گەڕێ. سەعید دوور خوام دەکرد ڕعی دەچوە دەرێ. کوڕە پیاوە کوڕە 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 ئەو کوڕە چیت کرد سەعید؟ زۆ بسم الله بسم الله بسم الله کابرێوە ئەمە تۆی. دەنگی نەما سەعید ئەو کوڕە شێت بوو شێتت کرد هەموو خەتای دوو ئەی وەڵا من سوسوانم بە قورئان هەبی نەبی لە دەماری ئەوەی لە وایەری سەماعم دایە. راستە راستە. هاتەوە؟ ئەستا عیلاجەکی لێ بکە ئەستا بێنە شێخە چی ئەستا. کە قسەی بکە کوڕم قسەی بکە. هەی ماری کاولم بە حەقی پێغەمبەری ئەوە ئەوە وایەری مایکی پسایە سەوتی نایێ. کوڕە دا ئەستا سەعید کابرا دایە. دایە. برێ بابا. بابا. ناوەڵا. سەعید. مارم کاول بوو سەعید هەستا هەستا عیلاج لێ بکە هەستا بیبەرە کن شێخی هەستا هەستا ئەخیری شێتت کرد هەستا. هەستا. بە قورعان ئەمن ڕاستم هاویش بەس ئەتۆ غەرەت داخیل بی وەرە. کو ئەو کوڕە شێت کردە یاوەر ماڵم کاول. کاک حاجی گیان فەرموون. فەرموو دانیشتن بەخێر بێن ئاخوا سەر چاو. یا الله یا الله یا الله بۆ کوێ ڕواوە؟ کاک حاجی گیان بەخێر بێ. خوا حافظ کە. کاکە گیان بەخێر بێ ئاخوا. سەر چاو ئەوە چی بوو؟ ئەوە هیچ نییە ئەوە ئەوەی ڕاستی بێ ئەو کوڕێ من نییە وەتەری سەوتی پسایە دەنگی لێوە نایە ئەوجا هاتنە کن شێخی بەڵکو نییە شێخ عیلاجەکمان لەبۆ بکات. یانی بۆ لای ها شێخ هاتوون؟ ئارێ وەڵا. یا ئەدەی بەخێر بێن سەر سەر و سەر چاو ئیشەڵا بە سەر چاو بانگەکەم بەس سەر چاوەکانم بانگەکەم ئیشەڵا بەس بە قوربانتان بم کە حاجی شێخ لە خەڵوەتایە زۆر بێزاری مەکەن و ئیزعاجی مەکەن. نا نا کو ئیزعاج دەکەین قابیلە ئەمە ئەو ناماقولی بکەین. ئەوە چیە کە؟ ئەوە هیچ نیە ئەوە دەفی لێ داتن بەس دەفەکەشی بێ سەوتە. وەڵام زانا وەرن وەرن. نا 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 ئەوە دەفی لێ داتن. ئا دەی باشە ئیسە بانگەکەم بەس وەکو خۆتان باش ئەزانن. ئا ئەرێ وەڵا شتی وا بێ خۆتان باش ئەزانن یا شێخ پاروشتی هیچ نیە مەعاش و شتی نیە. ئا ئێ. ئەمە دنیا بوو ئەگەر ئیشەڵا خێرتان لێی بینی و لەبەر دەستی کا حاجی شێخا باش بوویەوە بە خێری خۆتان لە سوچێکا ئەوە ئەتر مستە پارەیە بێت هەر تۆزێ بێت. کورە بەسەر ئەو چاوە کورە بەسەر ئەو چاوە کورە خوا بکە ئەو کوڕە بە سەوت بێتەوە کورە ئەوەی لە ناو بەرخمە هەمووی لۆ بەتالە. دەی بەسەر سەر و بەسەر یاڵڵا وە چیە بەسەر چاو ئێسە بانگەکەم بەس وەکو وتم ڕجان ئارامی بپارێزن باشە ئەوە چیە ڵێ. ئەوە هیچ نیە هیچ نیە ئەوە لێی گەڕێ ئەوە بەخۆی نیە ئەوە ئەو های لێهاتە ئەمە دەمانەوێ شێخی ببینین. باشە بەسەر چاو ئێسە شێختان بۆ بانگ کەم عەفو. دانیشە کوڕم. یاڵڵا بەس بیگرن کا حاجی. دانیشە کوڕم دانیشە. کوڕم زۆر زەخت لە خۆت مەکە زۆر زەخت لە خۆت مەکە سەرد نی مەکە با ئه نەوەک دوایە ئه خوا نەخواستە شتەک بقەومێ. سەعید شەربی چاکتەوە خێرەکم لەسەر خێرەکی دەکەم لێ خێر. بەتەمای خوای بەتەمای خوای ئەمن سوانم ئەمن سوانم بەو دەمارەی دەکەویتن ئەمن بەسەر چی دەدەی سەعید بەسەر چی. کچێ دەزانی چ ڕەزالەتەکی لە دەستی ئای خۆ بەدەستە خۆی. کاک حاجی گیان وایە شێخ دێت بەس وەکو وتم ڕجائەن بێدەنگی پارێزن ئەوەش بگرە نەک دەست و شتی لێ بوەشێنێ بەقوربان. نا نا خەمت نەبێ. ئەوە چی کرد؟ چ نیە چ نیە. بەس دەستی بگرە خوشکێ گیان ئەمانەتی ئەو ئاوا بیگرن تۆش دەستەکەی تری بگری خراپ نابێت. سەعید بیگرە. ناڵام مەرەخەسی دەکەم. ئا بە قوربان دەستان خۆش بێ یاخوا بەس وەکو وتیشم لە بیریشتان نەچێت بۆ. خەمت نەبێ نەبێ. ئەو هات. السلام علیکم. علیکم السلام. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. فەرموو یا شێخ فەرموو. بەخێر بێ. خوا عەفوت کە یاخوا. بەخێر بێ مولای بەخێر بێ. خۆش بێ یا شێخ. استغفر استغفر بەخێر بێ سەرچاوم. چاوت خۆش بێ ترسا ترسا سەعید کوڕەکەم. جوان دانیشە. یا شێخ دەستت ماچەکەم. بەخێر بێی سەرچاو. ئەوە ئەو کوڕەمان نیە سبحان اللە سەوتی نمایە. بەڵێ. ئەوجا ئەوە بڕەک ئەوە بووە نازانم لۆ هەرچەند دەکەم و دەکەم قسەی ناکاتن. ئەها ناوت چیە بابە تو؟ حەزت لە شەکرۆکەیە لوت بینم؟ ئەها کابرێ برێ مامە شێخ. ناوی جەنابت؟ سەعید. کابرێ بابە سەعید. ئەو لۆ لێ هاتیە؟ هە ئەوە هەننا عەجولە هەننا عەجولە ئەمریش نییە لە دەستم دەرچوو سێ چار شەپە تاغم لێدا ڕاست سەوتی نما. چێن دەرێتە؟ لە چێن دەرێتە؟ ئە وەڵاهی دوانم لە سەریدا یەکیشم لە بنیدا. نا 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 نابی نابی لەسەر بدرێ سەر هەمووی دەمارە ئەو دەمارە یەکیان بپسێ تەواو لێرە لۆ خوارێ حەز دەکەی پانی کەوە بەس نابی لەسەر بدرێ. بەس ئێستەش چنیەکا وەرە پێش بابە وەرە پێش. وەرە بیهینمە لای تۆ. بەس بیهینە بینە بینە. وەرە وەرە. وەرە پێش وەرە پێش. وەڵا یا شێخ هیچ عەیبە نیە بە لێدانی وەی لێ هات. بسم اللە بسم اللە بسم اللە بسم اللە. نابزانم تەمەشام کە بابە. ناوە دیارە وە دەمارەکەم لێ دیارە ئەوەتە دەمارەک ئەرێرە پسایە. دیارە. لۆ لای زمانی هاتیە. دەماری دیارە؟ ئەوەتە ها لە من دیارە ها ئەوەتە دەمارەکە ئەرێرە هاتیە لۆ لای زمانی هاتیە. سبحان اللە مامە شێخ نیە ئەمن نیە بە مەلۆتکەیی تەمەشام دەکرد دەماری سەریم نەدەدی ماشاءاللە لەمە دیار نیە. نا نا ئیشاڵا هەمکە بەسیتە بەسیت کا تەمەشام کە با. تەمەشای کە تەمەشای کە. ئۆخەش ئۆخەش ئۆخەش. کا وەرە پێش دەوت بکەوە نا ئەوها نا یەک قیز یەک قیز بکە نا نا ئەوها نا وەکی ماسی ئاستە بسم اللە الرحمن الرحیم یاڕەبی خوایە لۆ خاتری گەورەی خۆت تدقی بێتەوە یاڕەبی خوایە لۆ خاتری گەورەی خۆت هۆشی بێتەوە قسەی بکا یاڕەبی خوایە ڕەحم بە داک و بابی بکە یاڕەبی خوایە ڕەحم بە داک و بابی بکە یاڕەبی خوایە یاڕەبی خوایە هۆشی بێتەوە پەنجەم بەردە کورە پەنجەم بەردە کورە کورە پەنجەم بەردە کورە کورە پەنجەم بەردە یاڕەبی خوایە یاڕەبی خوایە هۆشی بێتەوە پەنجەم بەردە کورە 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 ڕاوە ڕای بەکێشە کورە ڕاوە ڕای بەکێشە کورە پەنجەم لێ بۆ کورە بەردە کورە کورە بەردە کورە کورە بەردە کورە کورە پەنجەم لێ بۆ کورە پەنجەم لێ ئۆ کورە پەنجەم لێ ئۆ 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 پەنجەم لێ بۆ زوو بگەینە خەستەخانە زوو بگەینە خەستەخانەی وەی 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 وەی. ئەوە ئیش بۆ کردن ئەوە ئیش بۆ کردن ئەوە شێخیش دەراخستوونە. کوڕە لێ بەردە بەس لێ بەردە. ئەرێ بۆ لە خۆتانەوە لێ بێ؟ قسەی کرد. وەڵا قسەی کرد سەعید. هەتی باشە ئەو تو چەند لە مێژە نەبوو لۆ قسەی ناکەی. وەڵا باوکە لە خۆمەوە نێ وتم با ئەم فەترەیە زمانم ئیسراحەت کە قسە نەکەم. زمانت ئیسراحەت بکە. تخوا بە قوربانم سەعید لێ بەردە. گەرمە ساتە بەسەر هاتە سەیری کەن و پێ بکەنن پڕ لە ساتە. وەرە بری ئەنیە ئەو ڕۆقوتی دەکەی سبەینێ شین دەبتەوە ئەو ڕۆ ماندی نەبی خوافتکە خۆ باشی خوافتکە و چمە چایخانە لەوێ نەبووی وەڵا شاگردم لەوێ دانا بەخۆت بەخۆت درێم بەم ئەتورێم شاگرد کورە کاکە ئێرکوانەش دەبی خزمەتی بکە ها نابینی دارێک لێرە هیشک بوو تازە فڕێم دا ئەوانە هیشک بوو هەمووی نییە بەری نادا نا باش دەبی ئیشاڵە باش دەبی ئەوساڵ باش دەبی ئیشاڵە بە تەمای خۆی بە تەمای خۆی سعید دەزانی وەزم خراپ بووە لۆ کوێنە پارەم ما کوێنە چشتم ما کورە هەموو ڕۆی بێکجاری دەچمەوە مال لەسەر ئەو حاڵی خۆشم ژنەکەم پێم دەرێ هێڕێ هێڕۆ چ بکەم نازانم وەڵڵا تەگبیرەکەم لێ بکە بە قورعان. دەزانی چیە ڕەو مەسەلە چ کوردێ دەرێ خوار دانیشە بەس ڕاست برێ وەڵاهی خێزانەکەت ئەگە بە حەیاتی قسەی ڕاستی نەکردبی ئەو قسەی ڕاستە. ئێستا لۆ هێڕی هێڕ. ئێ وەڵڵا هێڕ نیم بەس نازانم لۆ هێڕ بوومە لە پێش چاوێم گۆ. بە قورعان نیە هەمکانێ دوو برای باشت هەبیتن هەندت بە پشتە خاکە ناسان لێدا هەندت بە پشتە خاکە نا هەر پشتە خاکە ناسەک نیە یەک ڕاوی ئاوت پێ هەگریتن. کورە تۆ چیە و بەو ڕەشە و شینەی وە نووسای. ئەی کاکە خەتایە من ئەم پیاوە نەنووسایمە ئەم پارەم لێ خورایە پارە دەمێ پارەکەی وەگرمەوە پارە. هی کورە ئەتوو نیە ئەتوو سەریشت چوو هەندەی نما ماریشت بچی ئەی مار دیا کورە ئەویش وا دەڕوا ئەویش وا هوردە هوردە وا دەڕوا. هیدی چ قابیلە خۆ بە تەمای چی. سلام علیکم. علیکم السلام. سەحی گیان باشی؟ واللە بە تەمای خۆ باشی ئەتوو؟ من هەر باش نیم. ڕەشە لۆ؟ نازی وەزعم زۆر خراپە. لۆ ڕەشە لۆ؟ سەعی لێم قەوماوە. هیچ لێ قەومایە چ؟ سەعی ماڵم وێران بووە. ئی دەبرێ. سەعی تەنیا باڵم. کو یانی تەنیا باڵ؟ شینە نەخۆشە نەخۆش برارۆ. شینە نەخۆشە؟ پشتم شکاوە. وایە دەمەک نەخۆش دەکەی و دەمەک ساغ دەبی و دەژمری دەنا. ئاخر ئەزانی چۆنە من پێشینەی دارە ناکەم ئێستا ئەڵێی کۆتری حاقوم بە تەنیایم لە ماڵ بە تەنیا. کورە تو دە دەستت بینە خوایە دەست. چیتی شینە چی نەخۆشێشتی؟ زۆر نەخۆشە سەعی هاتوومەتە سەر بەڕەکە و بە پیاو دەزانم ئەزانم پیاویت ئەزانم خاوەن دەرگای ئەزانم هەرچی شەهامەتە لە تۆیا هەیە. ئێ ئەوجا مەخسەدت؟ سەعی دەسم دامێنێ دەسم دامێنێ سەعی ژیرە نەخۆشە هاتم شتێ پارەم بەیتێ و عەمەلیاتێک بۆ بکەم توخوا بۆ قەزاو لە من نەکەم شینە. ئێ چیتی؟ تۆ قەزا لە ماڵم چیە یانی؟ نەخۆشە ڕیخۆڵی پانزە گرێ ئیلتیابیە. ئەوجا تۆ هاوکارە دەتەوێت چ بکەی یانی هاوکاری بکەی؟ شتێ پارەم بەرێ بە قەرز کەلام شەرەف ئەدەمەوانێ بەس شینە لە مردن ڕزگار کەم. کورە تۆ زۆر عەنتیکەی دەزانی ڕەشە کورە تۆ بەخۆت دەزانی نیە وەڵا و بیلا و تلا پیاو عەیبیشەوە برێتن ئەمن شەکری بەقەد دەکڕم لۆ چایەخانەی. ئەخ ئەزانی چۆنە من ئەمهێ و پارەی بۆ سەرف کەم لەبەر ئەوەی وەزعەکە بێنمە حسابی خۆی پارەکان هەمووی وەرگرینەوانێ ئەوەی قەرزی لەلایە بێنینەوانێ ئەوەی دەستی بڕین پارەکەی لێ وەرگرینەوانێ. بەس نەخۆشە. وەڵاهی ڕەشە بەخۆی دەزانی چیە ئەوجا ئەمن هیچم پێ ناکرێ بەس وەڵای دەرێم ڕەوک دەزانی چیە ئەگە بێتن و شینە شتەکی لێ بێ بەقورعان ئەمرێ ئەمرێ شینە ئەمرێ شینە لەم دەزاتە چیە وەڵا ئەوجا شینە ئەگە بڕوا لە ڕەوفی دەڕوا. هەروەڵا هەروەڵا پارەکەی ئەویش ئەفەوتێ. ئەرێ وەڵا تەکبیر چیە ڕەوف؟ وەڵاهی ئەوەی ڕاستی بێ ئەگەر شتێ پارەم بەیتێ سەعی گیان من هاتمە سەر بەڕەی تۆ بە تۆڵێم من تەنەزول بۆ کەس ناکەم. کورە ئەتوو بەتەمای من مەبە مە کورە وەڵا مشک کلکم لێدا دەکەوم ئای وەڵا کاکە دوای وەڵای دەزانی چیە شینە بمری و نەمری لەکنە مۆکی یەکە. ڕاستە بەڵام پارەکانمان ئەفەوتێ. ڕەشە کاکە چەندی دەوێ ئەو عەمەلیاتە؟ کورە بابە چی ئەوێ با ڕزگار کەین تۆش ڕزگار کەین و شینەش لە وەزعە ڕزگار کەین کاکە چوار وەرەقەی وێ چوار با شینە ڕزگار کەین بۆ خاتری خوا خیرەتان هەبێ. چەندی دەوێ؟ چوار وەرەقە. ئەوەتە دەی چوار وەرەقە. یەعنی دەکە چەند چا وەرەقە؟ چوار وەرەقە کە عەمەلیاتەکە بە چوار وەرقەیە تۆ بەشەری تۆ ئاگاو لە دنیا نییە. ڕاستە نا وەڵا شێت بوومە لە دەستەنگۆ بە قورعان. دەزانی چار وەرەقە دەکات چەند؟ دەکات چەند؟ دەکات چار وەرەقە. ڕەشە کاکە ئەم چا وەرەقەم نییە یەعن دوو وەرەقەت دەمێ دوو وەرەقە ئێ ڕاوەستێ با قسەکەی بکەم دوو وەرەقەی دەمێ سەعید دەچۆ ما دوو کشلو دێنە مارێ. ئێ باشە بەڵام باش نییە؟ زوو فریام خە بۆ خاتری خوا با نەمرێ ژینە. دیارە ڕەو پارە زۆرە لە مارێ. وەڵڵاهی ئیتر بەس کاکە نارێ بمریتم پارەکە دەڕوا. ئێ با. لەولاش دێ لەولاش دێ ما خێرێ وەڵڵا ها. دەچۆ مارێ ئەت کشلو دێنم باشە؟ خێرا بۆم بێنی بە قوربانە باشە باش. باشە باشە. کورە ژینە با نەمرێ برام. دەبڕۆ دەبڕۆ دەبڕۆ. ئەزایی چی شینە بمرێ ئاوە قوڕی بۆ پێوەم. کورە من قوڕ و قەپۆزی کردنە تۆ زخۆر. سەعی ئەما زوو دەچمەوە ماڵێ پارەکەش دەبەم. بڕۆ بڕۆ بڕۆ. بزانێ قۆرنجێ وەی هەمکانێ نییە دوو پشتە خاکە ناسی لە قۆرنج بدێ کورە هەر ئەوانە دەرێن پارە دەرێ ئەوەندەم هەیە ئەوەندە بدەم ئەوەندە دەکات چەند دە بڕۆ دەی ئەوەتە دەی. ئای هەی. عەیشێ! ئەرێ هۆ! تێ عەیشێ! هاتەوە دیسان. تێ فەوتان! ئا دیسان. تێ قەوما! چ بووە لۆ؟ تێ شینە شینە نەخۆشە شینە! ئێ دە ملی بشچێ لەوە تیپار لێ گەڕێ با بتۆپی. تێ قسەی پێ مەڵێ تێ با نەمری دوای پارەکەمان دەڕوا. تف پارەی چیە لۆ تو بە تەمای پارەی خۆت وەرگریەوە؟ ئەرێ وەڵا ئەگەر نەخۆش نەبا ئێستا ئێستا. ئەوە چیە و بڕی دەکەیەوە؟ ئەدی ئەلعان شینە نەخۆش نەبا ئەلعان پارەکەم وەردەگرت. ئەدی نەتدیت پارە تازە ڕۆی ڕۆ. چێ ناڕۆ نا ئەگەر ئەلعان نەخۆش نەکردبا ئەلعان پارەی مازەکەشی لۆ وەردەگرتمەوە. ئەو مهندس ئەوە مهندسە سەرت لە قوڕی نایە. وەکە زانی چیە عەیشێ کورت و کورمانجی هاتیمە لۆ پارەی 350 هەزارم لێ بڕایە نیوەم دایە نیوەم مایە. بزانە با پێت بڵێم ئەوان هەر پارەت لێ دەخۆن کوڕە ئەوانە دەگەچی لە دەگەچی باوڕیان پێ مەکە تۆ بەس ئەوە غەریب حاڵ بە. دەگەچی چینە وەڵا ئازانە هەمووی دەگرن. ئەدی کو. ئەرێ وەڵا ئەدی بینە دە پارەم دێ. لە چێ پارە لە چێ بیرم چ پارە و حاڵت هێشت هەموو پارەت خەڵاس کرد ڕۆی نەما هیچم نییە. ئێ ئەو زێر زێڕەکەم دێ. چ هەرەوە مابوو زێر چاوت لەو زێڕەیە چ پارە و حاڵت نێژ ئەو جارە نۆبەتی زێڕە وەڵڵە بزانە با پێت بلێم یەک زەرت لۆ نافرۆشم ئەم برام ژنی نانەم فرۆشتە بۆی لۆ تف بفرۆشم هەرەوە مابوو. چی ئەمە جوازم بلاشە جوازم بێ زێڕەکەی زکۆ دەی. جوازە چاک فەقر حاڵی غەریب حاڵە چ بکەم لەگرە تو کورە دەبرۆ. چی عەشێ عەشێ بە قورعان عەشێشم لە دەست ڕۆی. وتی نیو سەعاتە دەچم دێمەوە نازانم چی بەسەرە. وەرە ئەی هاوار دە وەرە ئەی هاوار. نازم ئێستا بۆ دەمەی ئێستا تەلەفۆنش لۆ دەکەم جواب ناداتەوە. دە وەرەوە لە چێندری. شینە باشی؟ کورە خراپم. یاڕەبی خوا ئەو ڕەوفە ببڕێ. لۆ؟ هەتاکو ئەو پارەیەم لێ سەن شێت بووم بە دەستیەوە. مهم وەرت گرت. وەرم کرد بەڵام شینە ئەگەر حەقێ بوێ ئەبێ من زیاترم بەرکەوێ. لۆ؟ یەک شین و شەپۆڕم نابۆوە قوڕمەیە بەسەری خۆمە. ئێ تەواو منیش شەریکتم کاکە. ئەی چۆن؟ ئەمە گەڵایە بۆ تۆ ئەمەش بۆ من. ئەوە چیە؟ وتی ئەچم دوو گەڵاکەی گەش لە ماڵەوە سەنم و خێرا بۆت ئێنم باکەکەی. کاکە هەمووت پێکەوە وەرگرت با من نامەوێ لۆ بابە پچڕ پچڕ لۆ لۆ. ئەرێ بابە گیان خۆ کابرا قەرزی بەسەرمانەوە نییە وتی ئەوەم پێیە ئەوە وەرگرە ئەچم باقەکەشتان بۆ ئێنم. کورە دەچێ کلاواتمان لەگە بکە نەمانداتێ. نا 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 لەگەڵ ئێمە کلاواتی پێ ناکرێ. دەزانی چیە ئەمە نیە حتا ماینە دەبی دوعای لۆ ڕەوفی بکەین دەبلێ لۆ لۆ هەتا ئیوە چ ڕەوفی مابی بە حەیاتی گەڵا لە ئێمە نابری. گەرمە ساتە بەسەر هاتە سەیری کەن و پێ بکەنن پڕ لە ساتە. خوایە زۆر شکورم بە بەشە. هاتی وەرە تۆ جگەرە چی لە پیاوەکەی ئەو سەرسنگەم کە هەناساڵە کێشم ئەهاها ئەڵێی دەفە لێیان دەف یا ڕەبی خوایە زۆر شکورم بە بەشە ئاخر تۆ وەرە کابرا خاوەنی چوار کوڕ بی یەکێکیان مانگەکە سەریان بە ماڵەیان نەکردووە ئاخر دڵم خۆشە کوڕم کور بێ ئەقلی خۆشم لەولاوە وەستابێ عەلی مەبوو چەقەنەم لێیە ئەکرەمم مەبوو شەو تا بەیانی چەقەنەم لیا دراوسێکانیان و کاک سلێمان تەقەی خۆشی مەمنوعە نەیانەزانی من چەقەنە لێم بۆ ئەم کوڕانە ئێستەش یەکێکیان نایە بەلاما ڕەبی خوا هەر چوارتان بکا بە قوربانی کچێک لە ماڵەکەیە هەر کچە بەخوا فریات دەکەوێ بۆ پیری. ئەوەتا بۆ خۆی یەکێکیان سەرم لێ نایەن ڕەبی ڕۆڵە ئازای ماڵی خوا نەبن ئیتر سیلەی ڕەحمە ئەبێ هەر باوکەکە هەوڵیان بۆ با کوا مۆبایلەکەشم وەڵا تەلەفونێکیان بۆ بکەم سەرچاویشم نایبینێ ئەکرەم. جەڕەسە جەڕەسە هەڵی ناگرێ هەڵی نا سوور ئەزانە نووسراوە باوکم سوور ئەزانێ باوکم جواب نایەتەوە دەروەڵە هەڵی گرە کوڕم هیچ ئەمە ئەمە کوڕ بەخوا ئەوە کچەکە بواە ئێستا ئەی باوکە گیان ئەمرکە باوکەی گیان لە خزمەتە بزانم ئەم هەتیوەیان دەی سڵێمان دەی سڵێمان بێ ڕۆڵە شەو بیبردیتایەتەوانێ ئەویش هەڵی ناگرێ بەخوا باشە خەڵک دڵی خۆشە کوڕیە بێ چەقەنەی بۆ لێیە شەوچەرە مەگەر عەلیە داماوەکەیە بەخوا و بەڕەحمە بۆی کە. هەئو دیسان بابمە تکلیفی هەن زۆرە هەن زۆرە هەن زۆرە ها بابە. ئەرێ ڕۆڵە ئەوە بۆ سەرێکم لێ نایەن ئاخر من ئێوەم ئاوا بەخێو کرد من بە کولەمەرگی ئێوەم بەخێو کرد. ئێ کورە بابە وەڵڵاه مشغوڵین بە خۆت دەزانی شەو ڕۆژ ئیش دەکەین بە قورعان مەجالمان نیە. ئای کوڕەکەم هەر من نەبووم شەو و ڕۆژم خستوە سەر یەک ئێوەم بەخێوە کرد کوڕە من کەسابەتی دنیام بۆ ئێوە کرد کردم من بەو پیاوە خۆ ئێوە ئەو پیاوە نین کە ئێستا ئاوا گەورە بوون. ئێ باشە بابە ئەوەندە بە چاومان دامەدەوە ئێ خۆ بەس ئەتۆ ئەمەت بەخێو نەکردیە ئێ بابی عالەمێش منداڵی خۆی بەخێو دەکا. ئێف وەڵا جوشکمان بەخێو کرد دەنوکمان لێ با دە کوڕەکم سەرێکم لێ بەن. دەزانی چیە بابە ئێستە شتەک هەیە پێت بلێم دیسان وەکی جاران لێمان عاجز دەبی. نا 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 کوڕەکەم باوک خوای گەورە وای دروست کردووە هەمیشە دڵسۆزی ئەولایەتی بە حەیاتی باوک لە ئەولا عاجز نابێ ئەڵێ جەرگ ئازاری هەیە بەڵام بێزاری نییە. دەزانی چیە بابە ئەتو کاکە ئەو خانیەی بفرۆشە بە حسەی مە بدە بیکە میرات وەبی نیە ئەمە نیە بحەسەینەوە یەک دەوامی بکەین دەوامەکەی دی دێینە کرە تو خزمەتت دەکەین. هاهاها هاهاها. چاو لێکە کوڕ هەر چاوی لە میراتی باوکێتی، ئێ کوڕەکەم خۆ من جارە لە ژیانم بۆ موڵکتان بۆ بفرۆشم. دەزانی چیە بابە ئەمە لە بۆ تومانە بەس ئەگەر ناشفرۆشێ تو حوڕی لۆ خۆت و ملکی خۆتە. قسەی لێکەین قسەی لێکەین قسەی لێکەین ئێوە سەرم لێ بن قسەی لێکەین باشە باوکە. دەزانی چیە بابە ئەمە لە بۆ تومانە ئەگەر خانیەکەی بفرۆشی ئەوە مورتاح دەبین دێینەکنە تو خزمەتت دەکەین ئەگەر ناشفرۆشی ئەوە کەیفی خۆتە بە زەوقی خۆت بکە دێڵە خواحافیز. ئەوەش کوڕ. ئەوە بموتایە کوڕم وەرن بەفراوێکم بۆ بکەن بەخوا ناهاتن بەڵام خەمی خۆیانە خەمی خۆیانە. ئای خوای گەورە چی بکەم تەلەفۆنێ بۆ عەلی بکەمە وانە. عەلی. هەئهو هەئهو دیسانەوە کێیە بابمە دیسان بابمە دیسان کورە بابە خۆ بەس ئەولادی تو نیمە تو لەوەندە سیڕەت درێژە لەوەندە سیڕەت پیسە یانی بەس ئەمە کوڕی تومە ئەلۆ. عەلی خۆتی؟ بەڵێ خۆمم. عەلی گیان. ئەها ڕەحمی باوک ئەها ڕەحم و سیلە چی لە پیاوەکات کوڕی خۆم. ئەمشەو هەتا بانی من لە ناو جێگاگە ئنگهڵم ماو هەر هنگهڵم ماو هەلتڵاومەتەوانێ قسەکەی تۆ تەواوە ئەلحەقی قسەکەی تۆ تەواوە کوڕەکەم ئەمشۆ کۆبونەوەم لەگەڵ خۆما کرد وتم با بە قسەی عەلی کەم و دڵی ئەو کوڕەم نەشکێنم. ئەی دەستەکانت خۆشبی بابە ئیشەکی باشت کرد یەعنی گەیشتیە قەناعەت. ئەه ئەه تەواو کوڕی خۆم من باوکم باوک وشەی باوک گەورەیە. بەخوا ئەمشەو تا بانی تلاومەتەوانێ هەموو عەلی کوڕم ئەو داواکاریە هەبوو ئەخر من بۆی جێبەجێ نەکەم چۆن ئیسراحەت بکەم کوڕی خۆم. وەڵڵا بابە زێڕی عەقلەکت هەیە لە زێڕیە زێڕ یانی تەواو دەفرۆشی. ئا تەواو باوکی من عەلی گیان گوێ لێمە؟ ئا ئا گوێم لێتە. کوڕی خۆم سبەی شەو لەگەڵ براکانتا هەمووتان وەرن بۆ ئێرە. باشە محامیەک ئەیەنم و خانوە گەورەکەی ها 800 مەترەکەی گەڕەکی ئازادی ئەوە ئەیفرۆشین و محامیەکە بۆمان ئیمزا بکە. دەست و چاوت ماچ دەکەم بابە گیان ئێستا تەلەفۆن لۆ برایەکانت کەشم دەکەم هەر هەموومان دێینە وێندەرێ قوربانت دەبم بابە. دە باشە کوڕەکەم دە باشە دەی. خواحافیز. دەی خواحافیز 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 خواحافیز. کورە دە جواب دەوە ئەکرەم ئەو خەبەرە خۆشەم پێیە ئەلو ئەکرەم بلێ چ خەبەرە چ خۆش کورە بابم ڕازی بوو خانیەکەی بفرۆشی کورە تەواو تەواو ئیقناعم کرد ئەتوش تەلەفۆن لۆ برایەکانی بکە هەر هەموومان بچینە وێ دەرێ باشە وەبی تەواو دەبی خەنی بووین خەنی یەڵە خواحافیز حەیاتم قوربانت دەبم بابە. ئەی بۆ تەلەفون بۆ مەحامیەکەش نەکەم خۆ من وەعدەم پێیان. با تەلەفونێکیش بۆ مەحامیەکە بکەم. ئەلۆ. بەڵێ. باشی برا؟ باشی مامە گیان. کاک هۆ ساڵانی مەحامی جەنابتی؟ بەڵێ بەڵێ خۆمم. ئە سڵێمانم سڵێمان. ئەها بەڵێ بەڵێ کاک سلێمان. سبەی شەو سەرێ لە ماڵی ئێمە بە تۆزێ ئیشم پێتە. ئەی بە چاوان ان شاء اللە. ئەه باوکی باوکم جانتاکەم لە بیر نەچێ. نا نا بێخەم بە. دە باشە بە قوربان خوا لەگەڵ. خوا حافیز خوا حافیز. خوا حافیز خوا لەگەڵ خوا حافیز. ئای ئەولا چی بە باوکەکەی. جۆرە لۆ خۆت یەڵێ ڕە ئەویشە پێک بێ کەس نەهاتیە کاکە دەوەرن دەوەرن بەڵکو ئیشەکە تەواو دەکەن لە کۆڵ دەبینەوە لا حول ولا قوة الا بالله. سلام علیکم. وعلیکم السلام. کاک علی جان. ها. چۆنی؟ لۆ وا تاخیر بووی؟ قەبرستان بکە جادە سەبا جادە کەس نادات. کۆکۆ؟ جادە جادە قەرەپەستان مەزەی کەس نادات. سارم نۆ سارم ڕاوەستا. بێ باشی بێ باشی چ دەلێی؟ جادە جادە. ئێ. قەرەپەستان سارم نۆ جادە دۆ جادە تر سارم بەزاری هیچ نادات. ئا جادە قەلەباڵغ بوو سارە چووە ناو سارێ مەجال نەبوو ها. هیچ مەجال. ئێ دە باشە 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 کاکە باشە. کاک عەلی. ها. هەتا ئێستا چۆن ئەکرێ برام باجێتان دۆ دانیشتبن؟ کو؟ ئەکرەم و سەعید بان دۆ جادە ناتون دانیشتبن لە پاڵخۆمانە؟ دەعمیان کردیە؟ نا. ئەکرەم و سەعیدی برام چۆن داوە سەناتون دانیشتبن لە پاڵ خۆمانە جەکە نەژاتون لە ئێرانە؟ تو شەرع هاتی نا؟ ئەکرەم و سەعید هەتا ئێستا ناتون جۆدا دانیشتبن لە پاڵ خۆمانە. ئەکرەم و سەعید سەعدە بناهاتی ڕاوەستە با تەلەفۆنێکیان لۆ بکەم نازانم لۆ وە دەکەن کاکە نازانم لۆ ئیش پێک هاتێ نایەن. ئەلۆ ئەرێ کاکە ئەنگۆ لە چێنە ئەکرەم لە چێنە برام دە وەرن لە پێش دەرکە لێ دە وەرە کاکە وەرە ئەدەی سەعیدی برام. کاکە عەلی ئەوە کو بەزانم کو اتفاق بە بە ڕازی کردن بەنامە کە مامۆ بکات کو ئەتوو کوتان بەسە بەسە تخوا بەسە تخوا بەسە هەوکە یەک سەعات دانیشم لە دیار تێناگەم بەسە با برایەکانشت بێن ئەو دوای قسەی لێ دەکەین. کا محامی؟ کورە محامی چ کاکە دە ڕاوەستە هەوکە دێ هەوکە دێ ئەنگۆ لۆ وا تاخیر بوون. وەڵا جارە قەرەباڵغ بوو. لۆ وا تاخیر بوون. هەندێ من وت ناکردنەوە. کە؟ چ ناکردنەوە لەگەڵ محامی چ ناکردنەوە. کو کو؟ کورە پارەکەتان وەرگرن چ ناکردنەوە لەگەڵ محامی. نانە تێم مەگەینە بەخۆم تێدەگەم. دەرێستان کردەوە کا محامی؟ ئێ کورە دەڕاوە با محامی بێ بابم بێ ئەمکە بەس گۆتم ئەنگۆ بێن دانیشن پێشەوەی ئەوان بێن. پارەکەتان وەرگرن یەعنی. ها؟ پارەکەتان وەرگرن. کو؟ پارە پارە وەرناگرن. دەرێ پارەتان وەرگرت؟ کورە پارە با لە چی وەرگرن نابی محامی بێ. هەنی هەیە مام من هەیە مام. ها؟ مام مام من هەیە. مامت؟ مامم مامم. هەعو هەعو سلەیمان وەڵا بۆ وانە خەنی بووی بە قورعان بە سێ ئەولادی یەک نەفەریان لێ دەرنایە ئی بە سێ یەک نەفەرن دەرنایەن ئەنگۆ کوڕم. نەحیمان هەیە وەڵا نەحیمان هەیە. چ؟ نەحیمان هەیە. کورە دە بەسە بەس بەسە واز لەوەی بینە وەرە بەم لێ تو پارەی وەرگرت چ لێ دەکەی؟ وە نەهەیە من نیە نا قورعان نیم هەیە دەکەم. چ دەکەی؟ قورعان. لەناو بیرێ دەکەی؟ نا نا قورعان دەکەم و خەنی دەکەم و نا مەنعان هیمێ دەکەم. چ دەکا؟ نازانم بەنمە. چ دەکەی؟ نا قورعان قورعان. قورعە! خەنی دەکەم و نا مەنعان هیمێ دەکەم. مەزرع نا نا مەزرعە پێ مەکڕە بڕۆ کەپوت عەمەلیات کەوە بیس دەنگت سافی خەلک تێت بگا کوڕم ئەدی کو ئەدی ئەتو ئەفەندی. کورە بە خۆت نازانی من کرێ چیمە؟ ها وەیە وەیە وەڵا منیش دەنا هەمووی تەدەم و قەدێ دەتو. ئەمنیش ئەتوانم قورئان بخوێنم عەلاتێ دوای نوێژ خۆم پێکەمەوە. کوکو. ئەدەرێم پارەکەی خەتەکەم خۆم عەمەلیاتێ دوای خۆم وس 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 قسەی مەکە وس بڕۆ پارەکەی لە زمان دە عەمەلیات کە وەبی بڕەک بە جوانی قسەی بکەی. ئەم دە بەسە ئێ ئەو بامان بامان وس. ئەنێ وەنا بامان. بابا بابەی شیرینم بابا بابەی شیرینم خوایە مەرگت نەبینم. نا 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 ئەم کۆپلەیە غەڵەتە خوا ڕووتان ڕەش کا فەرموو دانیشن فەرموو دانیشن. بابە گیان ئەی باوکە. قوربانت دەبم بابا قوربانی و سەرت دەبم. ئەرێ ڕۆڵاڵی بە کەللە گۆڵم کردە تۆ بۆ هەر سەرم ماچەکەی. خۆشم دەوێی بە زۆریە. منیش ئێوەم خۆشەوێ. ئەرێ ما نازانم تەوزیعی کەن تەوزیع کەن تەوزیع کەن. ڕاستە کا تەوزیعی کەن بایعیە. کورە پەلم دەرهاو پەل پەلم دەرهاو. کەڕۆ لەو ماچەڵی کاروێلان بۆ دانێن. بابە کوی. چۆنن باشن ئەحواڵتان؟ بابە گوتم ئەو محامیەکە چ عەجەب نەهاتیە؟ کوڕی خۆم یەت پەلەم مەکە یەت یەت. نە مامە ئەوە نە خۆت بین کردیە خۆت بین کردیە بین. نا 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 ئەوە زانی چۆنە ئەوە ئێوە یەن ڕۆژانە بۆمە شۆن خەمم نییە خەمم نییە. قەوزەی کردیە. ئێ ڕۆڵە ئیتر دیە ئێوەش ئاقڵ بن لەناو خۆتانا کاکەی گیان ئیتر ئەمە ئەم شتە کە ڕووی یا ئیتر سەرم لێبەن و الحمدللە. جارێ وەرم وەلام و دڵم پێتان نەکرێتەوە. تەواو بابە با پارەی وەرگرین هەموو ڕۆژێ لە کەنتین هەموو ڕۆژ. دە با تەلەفونێکی بۆ بکەم. حەندەکەی شەوێ هەر لێ دەنوی. ها؟ حەندەکەی شەوێ لێ دەنوی. ها؟ شەو شەو لێ دەنوی. ها ئەوە دەلێ هەموو شەوێ لێر دەنوین. ئەمە تیوە نییە ئەڵی نییە قاچیان ناو بە زمانیە. ئەمەتە. کۆساڵە. ئەنێ وەڵا نینە نینە مەقڵە نینە. ئەلو ئەلو کاکە ساڵانە بۆ ناتی برا ئە دە باش ئێ دە وەرە ژوور هەر ئەها ئا ئەوە دەرگاکە بکەرەوە بە پەنجەیە وەرە ژوورەوە دە وەرە ئەڵێ ناو دەرگاکە کوڕی خۆم مامە کۆسەرەمان وە دیە چی کۆسەرە کی کۆسەرە نا کاکە کۆسە ئەڵان کۆسەرە بابا ئا بابا لۆ ئەوەندە خۆشم دەوێ منیش ئێوەم خۆشەوێ مەحبوب بووە مەحبوب. ئەها سەیکە ئەها باوک چۆن کوڕی خۆم ئەها عەلی. زۆر ناشرین ئەگری دەموچاو ئەڵی ئەڵی لیمۆی ترشی خواردوە کاک ئەگری زۆر ناشرین ئەگری بەس خەمی ئەوە بمرم ئەمە بگری بۆم. بەقورعان مامە ئەوە درۆ نەکا ئەوە نیە دەیمە پارەی زیاتر بدەی ئەوە ماسناوە دەکا ماسناوە. بەقورعان غەریبی پێکردی بابە. نا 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 بەقوربان مەگری. نا بەقوربان ئەمە یەک ئەمە بۆ ئەمە بۆ شتێ زۆر باشە ڕۆڵە تەلەفۆن کە وەحدەی زۆر لێ ناڕوا بە یەک دەقە هەموو کێشەکانی حەلەکا. بابە شتەکە لێ ئەمە ڕاست لە پاشە تو دەمرم. نا نا نامری بە قوربانم نامری نامری نا ئەوە حاو ئەوە حاو ئەوە حاو قسە مەکە. ئەنێ وە نەخۆش سلام علیکم. وعلیکم السلام. عفو دانیشن خوا. یاخوا بەخێر بێ کاک ساوان. مامۆستا بەخێر بێ. سلامت بی. قوربان دەبم. چاوەکەم. کاک حەمە خێر بێ سەدا کاک تو کاک حەمە کاک تو خێر ئیش واخ ما تاوە بی. ئەتۆ ڕاوەسە ڕاوەسە کوڕەکەم تۆ ئاوا سەری قساکەی ناترسی لە کامێرەی مرور بەی خەرامە بکرێ؟ نا باوکی دەم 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 باکتێ موسا نا تو بەخێر سەدا کاک تو مسا تو زوو قسە بکە، زوو قسە بکە. چکە تاوی. ماما ساوە نازانین تێ بگەین ئەمن دەیم نیە زووی شەکەی جێبەجێ بکەم ئەوی بەڵێ مامکە ئامیە. کاک حاجی وەڵڵا من لەوانە عاری نام ئەوە چ دەرێنەوە؟ نا نا هیچ نییە هیچ نییە هیچ نییە. کاک حاجی من یا. هاتیمە پەنجەمۆرەکەم لۆ بکەی بەڵێ. وەکارەکەم لۆ بکەی بەڵێ. لۆی بتانم تەسەرفات بە ملکەکەت بکەم و بەڵێ. لە بۆ بفرۆشم لۆت بکەمە پیازی سپی کرا. بەڵێ. باش نیە؟ بەڵێ بەڵێ. وەڵڵاهی ئەوەی ڕاستی بێ کاک وەساڵان ئیتا منیش وتم لەبەر چاوی خۆیانا با من پەنجەمۆرەکەیان بۆ بکەم بۆی تر بۆ خۆی پشتی لێ بکەنەوانێ بڵێن تەواو باوکم هەمووی کردووە بە ناوی ئێمەوە. ئەوجە وەرە لەبەر ئەم بڕێک بە پەلەمە. ئێ. پەنجەمۆرەکەم لۆ ئەلێرە بکە بەس غەرەت نەکەی لەسەر ناوی خۆم. نا نا. ڕاستە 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 هێشتا تەڕیکە ها. نا نا نا، لێی نا، گەڕێ نا، کاکە نا، خۆی نا. دەزانیتن لێی گەڕێ. ئەمێ وان نەهلێنە. ئەوە چیە ئەوە پەنجەمۆرە یا قومپانی پێتە ڕەحمە لە من. کوڕی خۆم. کاک حاجی ئەوجا ئەمن ئیشم بە تو نما. تەواو. پەنجەمۆرەکەت لۆ کردم ئەمن دوای بەخۆم تەلەفۆن لۆ دەکەمەوە مرکەکەم فرۆشت هەموو لۆ یەک جێ لۆت دەکەمە پیازە سپی کراوی پارەکە تەسمیل دەکەم و ئەتوو دەبێ ساعێ پارەی خۆت و مرچیش دەبتە ئی کابرا. تەواو. پارەکەمان بدێ پارەکەمان بدێ. ئەوە دەرێ پارەی وەردەگرم دەگەری بچینە بانقینە وەک سفرەیە وەنیە بە مامۆستا ئارەزووی بێن خۆتان دەگەری بە ئارەزووی خۆتان. مامۆستا بێن حیمایەت کەین. کاکە گیان ئەمن بابت دەناسم بابت ساعبی ئەو مڵکەیە و بابت دەسەڵاتی هەیە تەسەرفات بە پارەکەی بکا ئەمن بە خڕی تەسمیلی دەکەم ئەو کەیف خۆیتی مارماری ویە. ئەتوو مە خڕی تەسمیلی ویکا ئەیش مە پانی تەسمیلی مەکە. کەیفی خۆیتی. ئا ئەی دە باش. باشە باشە. ئەوجا ئەمن درەنگمە دەڕۆم. دەی یاخوا دەی. بەخێر بی. خوا کاک وەساڵان یاخوا بەخێر بی. ئەنگۆ لە بەینی خۆ لە خۆتان چ دەکەن کەیفی خۆتان. ماڵێ ئاوا بێ. مەمنونین. خوا یاخوا بەخێر بێ. بەخێر بێن بەخێر بێن بەخێر. یاخوا بەخێر بێ کاک کۆسەرە یاخوا بەخێر بێ. کوڕەکەم. ئەنێ مام هەنانە بی دەنە ئەم دا ئەم دا. ئێ ئەم دەیشیرم دەیشیرم ئەم دەیشیرم. کوڕەکەم ئەوە ئیتر تەواو مرتاح بوون. کوڕی من دە ئیتر جار بە جارە سەرم لێ بەن و یەکێکتان چێشتم بۆ لێنەن و یەکێکتان جلم بۆ بشۆن و یەکێکتان جار بە جارە دەستێ بنێن بەو کۆڵنجەما و ئەی من باوکتانم. وەڵا مامە ئەم ها ها ناتمەوە هەتا پارەکە دی. نا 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 بچۆرە ئەم شەو نا مە بەخوا ئەم فیشکەی لووتێ نایەڵێ بخەوم تا بڵێ چ بەیانی. ئەمنیش ئیجازە بی دوو ڕاتبم کردیە تا یەک مانگی ناچمەوە ئا. دە بەخوا ئەزانی چۆنە ڕۆڵە بڕۆنەوە ماڵی خۆتان با کابرا پارەکەم بۆ بێنەوە ئیتر بانتان ئەکەم. بیشێنم کورە لە مێژە خزمەتمان نەکردیە. وەڵا ئەڵێی سەعاتێ فتبۆڵیانم کردووە. بابا وەڵا. کوڕی من مامە ئەم پانە زۆری پێ نەزیادا دێتن. کە بۆیان هێنام تەلەفونتان بۆ کەم و تەوزیعی هەکەم بەسەرتانە. دە بڕۆن کاکە. نە دەنێم لەو نۆنی نیە خەت دەمی. نا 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 بڕۆ بەخودا بڕۆ بڕۆ. بڕۆی. ئێخە کوڕە ماڵ و مناڵتان هەیە ئێوە کەی ماڵ و ماڵی خۆتان بەجێشتووە بۆ. دە بڕۆ کاکە دەی خوا حافیزێ بێ. وەڵای کاکە ئی کوانێ گەلە خۆشە من ناڕۆمەوە. بڕۆ کوڕەکەم هەستە. قسەی بابت دەشکێنی هەستە. دەستن دەستن بڕۆ. بڕۆ. قوربانت دەبم بابا. دە بڕۆ بەقوربان. دەتخۆم بابا دەتخۆم. دە بڕۆ کاکە ئەی خوایە. خوایە شکرم عەزەڵاتت نایەشی لۆ بشێنم؟ نا بەقوربانە نا. دەبڕۆ کەس دێمەوە قنت بابا. دەبڕۆ بەقوربان. نا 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 عەزێ مەکێشە. بۆنی گۆریە چەند خۆشە. ئای ڕۆڵە چۆن ئیشیان پێ مەڵیک پشیلەن بە چوار دەورمە هەڵەسووڕێن. هێواش هێواش وا هاتم هێواش هێواش کوڕم هێواش. خوایە بە کێ بێ؟ پارەکە هات. کورە دە وەرنە ژوورەوانەیە. ئەرێ ئەوە بۆ کرد بۆ پارە؟ دە تۆ پێڵاوەکانتان فڕێنە دەرەوانێ. وەرە ژوورە وەرە. بابا هەمووی کەپسە. وەرە وەرە. چەندەیە؟ هەمووی دانێم ئێستا. دە وەرە وەرن دە وەرە دڵ هێواش ڕۆڵە هێواش هێواش. فەلەم فەلەم. نا ئەنگان نەخۆم ئەنگان نەخۆم. نا نا ئەگام نەخۆم. ئەنگان نەخۆم. متونێ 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 متونێ. یاخوا بەخێر بێ. قوربانت دەبم بابا. هەتا ئەو تۆزە هاتم تەنیا نەفەس بوو. بێنە دەرێ بێنە دەرێ مامە. ئەی کێ دەرگاکەتان لێ بکاتەوە ڕۆڵە؟ دەرێم پارەکەم بێنە دەرێ. ئا پارەکە پەلەم مەکەن پەلەم مەکەن با تەلەفۆنێ بۆ کابرا بکەم بزانم کڕیارەکە هاتووە یان نا. ئەی خانووەکەم نەفرۆشتووە. با تەلەفۆنێکی بۆ بکەم. ئەوە بە چەندت دایە؟ وەڵا یان بە 20 دەفتەر. بە 20 دەفتەر؟ وەڵڵاهی بابە چ عاقلم هەیە ماخر حساب لۆ هەموو شتەکی دەکا یەعنی 20 دەفتەر پێنجی لۆ من پێنجی لۆ تو پێنجی لۆ تو پێنجی لۆ تو فیت بڕ بە پیستی خۆیتی. ئێ ئەی من خۆم بیخولێنمەوە وانیە؟ بابە خزمەتت دەکەن لێت سەرف دەکەن. ئا سەرفی ئەکەن. لێ ئەدی کۆ؟ ئا لێم سەرف ئەکەن. ئەدی کۆ؟ کاتە بینە پارەکە دەی؟ دەڕاوەسە کوڕم دەبا بیدۆز. چەند عەجەلەم ئەو زەمەنە. پەلە مەکەن کوڕەکەم. ئەلۆ ئەوە بۆ دیار نەبووی؟ ئێ دەدە وەرە ژوورە وەرە دام نەخسو وەرە ژوورە وەرە ژوورەوە وەرە ژوورەوە دەی خوا لەگەڵ. ئەوە کێیە بابە؟ ئەوە ئەوەیە کە خانووەکەم پێ فرۆشت. پانەکەم هەیە؟ ئا ئایان بەو. چیە چیە؟ پانەکەم هەیە پانە. ئەدی کو تەبعەن خانی کڕێ تەبعەن پارەی لەگە خۆی دێنێ ئەدی کو. زۆر پەلەتانە زۆر پەلەتانە. ئەمن ئیشم بەجێشتە بابە بەس ئێوارێ دێمەوە یانی. نا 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 پەلە مەکەن پەلە مەکەن ئەوە هات ئەوە هات. هات؟ بەڵێ فەرموو ئەوە هات ئەوە هات فەرموو. سلام علیکم. وعلیکم السلام والرحمە والإکرام. ئەوە ئەوە خانەکەی نییە؟ باڵیە. هەفرۆشتەوەی؟ باڵیە. وەڵڵا بابە مستالە. یەعنی بابە ئەتوو 20 دەفتەر لەو خاتوونێ وەرگرتیە؟ باڵیە. یەعنی هەموو پارە مەشەکەی؟ بەڵێ. ئێ دەمینە پارەکەمان بدەێ پارە. ئەرێ وەڵڵا پارەکەمان بدە. فەرموو وەرە دانیشە. ئا بڕۆ بەو لاوە مردووم لێ بڕۆ بەو لاوە دەی بڕۆ بەو لاوە. ئەی چۆن یاخوا بەخێر بی. سەلامەت بی زۆر سوپاس. بەڕاستی بەڕاستی ئەو خانیە شایەنی توە پیرۆزت بی خێری لێ ببینی خاتوون. خاتوون کێیە؟ ئەوە. کورە بابە ئەوە خاتوون نییە. ئەدی چییە؟ ئەوە دایکتانە. چ؟ وەڵا چومەی ناوێ. ئەو ڕۆژەی کە لێرە پەجەمۆرەکەم کرد بیرم کردەوانە ئێوە هیچتان بە کەڵکی من نایەن بۆ پیری خانووەکەم لەسەر ئەم تاپۆ کرد و ئەویش شووی بە من کرد. وەلا بەم قەوماندی. گەرمە ساتە بەسەر هاتە سەیری کەن و پێ بکەنن پڕ لە ساتە هەموو هەفتە بابەتی جوان لە کەناڵی دیمەن تیڤی بۆ پیر و جوان گەرمە ساتە چیتر بەسەر هاتە تەنزاویە تراژیدیە کۆمیدیە. وەڵا کۆمیدیە. حاجی پێم بڵێ وەزعتان چۆنە؟ کوی برێ وەزعمان خراپە کوڕم. باشە لەبەر چی؟ ئەم سەردەمە قەباحەتە مرۆڤی ئێستا ناڕەحەتە قەناعەتیان هیچ نەماوە کەس ئاگای لە کەس نەماوە چاک و خراپ تێکەڵ بووە گشتی بۆ پارە تێکچووە گەرمە ساتە بەسەرهاتە کۆمیدیە. ئێ چیتر؟ لۆ خۆت تەمەشاکە.